کورە مامۆستا هەبووە بوهتانی بۆ گیراوە تا گیراوە. 4 ساڵ سجن بوو، 5 ساڵ سجن بوو. ئەزان کە لە سجنا بوویان چی؟ هەر خۆم بیستمەوە یانوت بردوویانە ئەوانەی ناو سجنەکە کەشف بکەن. یانی ناو سجنەکە خۆیان کەشفن، حوکم دراون، تاکتیکی خۆیانە. دوایش بەر بوو حوکمەکەی تەواو کرد بۆ بەریان نا. سبحان الله، تۆ کەی واز لەم پیاوە ئاهێنی؟ یعنی ئێستش ئەڵێن هەر پیاوی خۆیانە، ئێستش وای پێڵێن. بۆ خۆشتان دیتان هەر لەبەرەوەی مەسئولێ چووە بۆ لای یا چووە بۆ لای مەسئول، ئیتر دیان پیاوی خۆیان. ئاوە تاها ئەوە بۆ گەورەکردنی گرتیان، ئەوە بۆ ئەو گرتیان. بابە واز بێن، تۆ نە تەسەبوتت کردووە نە هیچێک، ئەم قسانە بۆ ئەکەیت و ئەم بوهتانانە بۆ ئەکەیت؟ یعنی یەک احتیمال دانێ و قسەی تۆ وانە بێ قیامەتی خۆتە تەواو کرد، هیچ شێ نەهێشتەوە بۆ خۆت. و ئەم ئایەتە چی گەشی تیا؟ لا تحسبوه شرا لكم، هیچ کەسێ بوهتان ناتوانێ زەرەری پێ بگەێنێ. ئیبن تەیمیە ڕەحمەتی اللە لێ بێ 800 ساڵە، 700 ساڵە مردووە، حتا ئێستاش بوختانی بۆ کرێ زەرەری پێگەیانوە. محەممەدی کوڕی عەبدولوەهاب حتا ئێستاش بوختانی پێکرێ زەرەری پێگەیانوە؟ پێ ناگەیەنێ، چونکە اللە جل جلاله خۆی بەڵێنی داوە حەق سەرخا و ئەهلەکەی سەرخا. ئیتر خەڵکە چی ئەڵێ با بیڵێ و چیەکە.